الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزانم، ئێمە لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین لە باسی مهلیکاتە و ئەو شتانەی کە بە هیلاکمانە ئەبن. کە بە هیلاکمانە ئەبن، هەندێک لە بابەتەکانمان باس کردووە. ئێستەینە سەر مەسلەی شاردنەوەی تووڕەیی و گرتنەوەی تووڕەیی، فصل في كظم الغيظ. ئینسان تووڕەیی خۆی، ڕقی خۆی چۆن ئەگرێتەوە، کۆنتترۆڵی خۆی ئەک و چ ئەجرێکی دەسەکەوێت. تووڕە نەبوون لەگەڵ خواردنەوەی تووڕەیی، واتە کەسەکە تووڕە ئەبێت بەڵام خۆی ئەخواتەوە، خۆی ئەگرێتەوە، ئەو كظم غيظ ی پێ ئەوترێ. خوای گیان لە وەصفیانە وەصفیان ئەکا بەوەی والكاظمين الغيظ. ئەم وشەی والكاظمين الغيظ ئەفەرمێ چی؟ فذكر ذلك في معرض المدح. خوای گەورە لە مەدحا باسی کردوون. پێغەمبەریان کامان ماوە؟ شەشەممان بۆ نەخوێن؟ خۆ شەشەممان خوێن. ئاها، یعنی حکمەتەکەمان نەخوێندووە. ئەوە جاوە لە شوێنێترەوە دەست دیارە تەواوم کردو تا ئەوێ، ئەو بۆیە. باش، ئێمە طبعا پێشتر باسی تووڕەییمان کردووە و باسمان کردووە کە چ ئەجرێکی گەورە هەیە لەوەی کە ئینسان تووڕەی خۆی بخواتەوە و تەنفیزی نەکە و هۆکارەکان چیە بۆ ئینسان تووڕە ئەبێت و ئەوانەمان هەموو باس کردووە. و باس یەکێک لە عیلاجەکان، جۆرێک لە عیلاجەکان بریتە لە دەستنوێژگرتن لەو کاتەیە. ئێستا ئیمامی غەزالیەت باسی ئەم حکمەتە ئەکا. باشە، حکمەتی ئەم دەستنوێژگرتنە چییە؟ ئەفەرمێ وأما الحكمة في الوضوء عند الغضب، لە کاتی تووڕەیە حکمەت چییە؟ فقد بينها في الحديث، لە فەرمایشتا پێغەمبەر گیان صلی الله عليه وسلم بەیانی کردووە، وەکو ئەبو وائل بۆمان ئەگێڕێتەوە لە عوروەی کوڕی محەممەدەوە، کەسێک قسەیەکی لەگەڵا کرد، فكلمه رجل بكلام فغضب غضبا شديدا، زۆر تووڕە بوو، فقام وتوضأ، هەستا دەستنوێژی گرت، ثم جاء فقال، طبعا ما عروە، كنا عند عروة، ئێمە لای عروە بوون، عروە کەسێک قسەی لەگەڵا کرد و تووڕە بوو، چوو دەستنوێژی گرت و هاتەوە. اینجا فەرمووی باوکم لە باپیرمەوە بۆی گێڕاومەتەوە، عەتیە کە یەکێک بوو لە صحابیەکان، كانت له صحبة، صحبەی هەبوو لە خزمەت پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، فەرموویەتی قال رسول الله صلى الله عليه وسلم إن الغضب من الشيطان، تووڕەیی لە شەیطانەوەیە، وإن الشيطان خلق من النار، وشەیطانیش لە چی؟ لە ئاگر دروست کراوە، وإنما تطفأ النار بالماء، ئاگریش بە چی ئەکوژێتەوە؟ بە ئاو، فإذا غضب أحدكم فليتوضأ. پێغەمبەریان صلی الله عليه وسلم ئەفەرمێ ئەگەر کەسێکتان تووڕە بوو با بچێت دەستنوێژ بگرێت. لێرە ئێمە حکمەتێکی زۆر گەورەمان دەسەکەوێت، ئەویش ئەوەیە لە کاتی تووڕەیە ئینسان لاشەی گەرمدا ئەگیرسێ، بە مجرەدی خۆ فێنککردنەوە، بە مجرەدی دەستنوێژگرتن زۆر هادی ئەبێتەوە، چارەسەرێکی زۆر بەقوەتە لە چارەسەرەکە. ئەلەم فەرمایشتەوە حکمەت و دانایەتی دەستنوێژگرتنەکەمان بۆ دەرەکەوێ. طبعا لە جوڵەی دەستنوێژەکەشە خۆی بۆ خۆی خودی جوڵەکەش ئەوە نەفعێکی تایبەتی تری هەیە، چونکە لەگەڵ جوڵانەکە ئینسان هێواش ئەبێتەوە و دەستنوێژگرتنەکە زۆر زیاتر هێواشی ئەکاتەوە. ئینجا وأما الجلوس والاضطجاع، دانیشتن، ڕاکشان، فيمكن أن يكون إنما أمر بذلك ليقرب من الأرض التي منها خلق، لە هەندێک شوێنە ئەمر کراوە ئەگەر بە پێوە بوو دانیشێ، دانیشت بۆ ڕاکشێ. بۆچی؟ یعنی حکمەتەکەی ئەمەیان چییە؟ ئەفەرم مرۆڤ لە خاک دروست کراوە، لە خۆڵ. کاتێکەوە دانیشت یا ڕاکشە نزیکی خاک ئەبێتەوە، خاکی ئەبێتەوە. زیلەتێک لە نەفسی چونکە ئینسان لە کیبرێکەوە تووشی غەزەب ئەبێ هەندێ جار باشە هەستەکا مەسە کۆمەڵە مافی پێشێل کراوە باشە دوایی ئەفەرمێ چی فیذکر اصله کاتێک کە دانیشت یان ڕاکشا ئەسڵەکەی خۆی بیرەکەوێتەوە ويمكن أن يكون ليتواضع بذله مومکینە ئەم کەسە تەوازوع بنوێنێ لەو کاتە بەوەی کەوا نزم بوویەوە لە ئاستی زەویە، لأن الغضب ينشأ عن الكبر، غەضەب و توڕەیی لە کوێوە سەرچاوە گرێ؟ لە کیبر و خۆ بە گەورە زانینەوە، بە دەلیلی ئەمەی ئەبو سەعید لە پێغەمبەر گیانەوە صلی اللە علیه و آله و سلم أنه ذکر الغض أنه ذکر الغضب قال وقال باسی توڕەیی ئەکرد ئینجا فەرمووی من وجد شیئا من ذلک فلیلصق خده بالارض، هەرچ کەس جۆرێک لە جۆرەکانی توڕەیی هەست پێ کرد لە خۆیا با دەموچاوی نزیک کاتەوە لە زەوی باشە بلکێنێ ها خۆمان ئەڵێین لەزگە وانیە لەزگە لە ئەسڵا لە زمانی عەرەبیەوە هاتووە یانی لەسقە یانی ئەو شتێک کە ئەلچکێ بە شتی ترەوە باشە ئەفەرمێ فلیلصق با دەموچاوی بلکێنێ خەدی گوپی خۆی بلکێنە بە زەویەوە. ئەوەش کەوابوو چی ئەکا؟ ئەوە ئەکا کە تەواضوع بنوێنێ لە بەرامبەر بەو کیبرەی کە هەیەتی، کیبرەکەی هێواش ئەبێتەوە. و قیل قیلێک وا هاتووە کە غضب المهدی على رجل، ئیمامی مەهدی لە پیاوێک تووڕە بوو، علیکم السلام ورحمة الله، فدعا بالسیاط فلما رأى شیب فلما رأى شبیب شدة غضبه وأطرق الناس فلم يتكلموا بشيء قال يا أمير المؤمنين لا تغضبن الله بأشد مما غضب لنفسه فقال خلوا سبيله. ئەفەرموێ مەهدی ئایا کامە لە خەلیفەکان خەلیفەی مەهدی مەهدی عەباسی ئەفەرموێ تووڕە بوو لە کەسێک وتی ئادەی کاکە سەیاتم بۆ بانگ کەن تەبعەن سیات ئەو کەسەیە کە شوڵکاری خەڵکی کردووە خۆی سوڵت بە معنای چیە معنای شوڵ دێت سەیات کێیە چۆن ئەڵێی جەلاد باشە سەیاتیش بە هەمان شێوە ئەڵێ بانگی کرد وتی وەرە کاتێکەوە بینی شەبیبە شدەتە غەضەبیه فلما رأی شبیب شدە غضبه، ئاوا شبیب کە کەسێکە کە بینی کە زۆر زۆر توڕە بووە ئیتر هیچ مەجالی تیا نەماوە، وأطرق الناس خەڵک هەر هەموویان بێدەنگ بوون، فلم یتکلموا بشیء کەسی قسە ناکا جورئەتی ئەوە ناکا، ئەو فەرمووی یا امیر المومنین لا تغضبن اللە خوا توڕە مەکە، لا تغضبن اللە یانی تۆ خوا توڕە مەکە بأشد مما غضب لنفسه بەوەی کە زۆر زیاتر لەوەی کە لە خوا جل جلاله کە توڕە ئەبێ لە کەسێ تۆ خوای گەورە توڕە مەکە چەنێک ئەندازەکەی خۆتە مافەکەی خۆت لەو کەسەی وەرگرەوە زیاتر نەکەی چونکە خوای پێ توڕە ئەبێ فەرمووی خلوا سبیلە واز لەم پیاوە بێن لێی مەدەن ئەگەرچی مەسەن کە قسەی بەرامبەری کرد و زۆر توڕەی کرد بەڵام عەفوی هەڵبژارد لەبەر ئەم کەلیمەیە. تەبعەن مەسائیلی سبحان اللە قسە زۆر تەسیری هەیە قسە بۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی ئەو کەسەی مشارەکەی کوشتن کە بە نیو کەلیمە ڕێک هاوبەشە لەگەڵ ئەوە بە نیو کەلیمە سبحان الله جاری وەها یەک کەلیمە هەندانی ئەو کەسەی تێیە بۆ کوشتن چونکە کە تووڕە ئەبێ ئیختیاری لەدەست خۆیان نامێنێ زۆر کات هەر تەوجیهێ ئەکرێ بۆ لەیا ئەڕوا بۆیە تەوجیهی باش یەکسەر کەسەکە هێواشەکات لە کوردەواری خۆمانە دایمەیان و سەڵەوات بۆ لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم یان یان و ئاوی ساردی بۆ بێنن یان مەسەلەن کۆمەڵی ئاداب لە ناو خەڵکی خۆمانە ڕێک کابرا هێواش ئەبوو بۆ تەوجیهات زۆر گرنگە ئەمە جاری وا هەیە کە ئەچین بۆ سوڵحێک یەکەم جار کەسێ ئەنێرین ئەڵێن ئەرێ کاکە تۆ بچۆ ئەرێ ئەم قسانە لێ بدرکێنە بزانە چی ئەبێ یەتەوە ئەڵێ کورە کاکە قسەکان بدرکان حەرخێ و بمانکوژن ئێمە گرنگ نییە بەلامانەوە چونکە زانین ئەم قسانە لە پاشخانی فیکری ئەو کەسانە کاردانەوەی ئەبێ دوایی کە ئێمە ئەچین نیوەی ئەو قسانە بۆ ئێمە ئەکەنەوە چونکە ئێمە ئەزانین ئەزانین ئەو قسەیەک سەر کاریگەری خۆی لەسەریان دائەنێ بۆیە زۆر کات لە سوڵحا مەسەلەن تەوافقێک دروست ئەکرێ کەسانی یەکەم کە ئەڕۆن ئەبێ بە شێوازێ قسەکەن هێواشیان کەنەوە کاکە ئێوە وەڵاهی مافتانە وەڵاهی ئاوهایە ئاوهایە کورە فڵان ماڵیش بەو شێوازەی لێ هاتبوو یعنی جۆرێک لە تەخفیفی وەزعەکە ئەکەن دووهەم جۆر ئەڕۆن هەمان ئەو قسانە ئەکەنەوە ئێوە مافتانە ئەوانە بەس وەڵاهی پیاوی گەورەی وەکو ئێوە. خەڵک هەر لەبەردەم ماڵی ئێوەیە شتی لێ بقەومێ باشە ئێوە خەڵکێکی دنیا دیدە و عاقڵ و تۆزێکی تر وەزعەکەی گۆڕا. سێهەم کە ئەڕۆن بۆ سوڵح سەیرەکەی دووهەمەکان تەبعەن کەسایەتیان بۆ دروست بۆتەوە هێواش بوونەتەوە مافەکەیان دراوەتەوە چونکە کەسێک وتوێتی ئێوە مافتان هەیە کەسێکی تر وتوێتی ئێوە گەورە و پیاون سێهەم کەس کە یە تەکلیفەکە ئەڵێ ئەو ئیشە بکەن ئەڵێن بەسەر چاو چونکە قسە لەو کاتانە زۆر زۆر تەسیری هەبێت لە کاتی تووڕەی ئینسانە چ باری باشە چ باری خراپە بۆیە سێرەکەی مەسەلەن مەهدی زۆر زۆر تووڕەیە شەبیب قسەیەک بەرامبەری ئەکا زۆر بە ئاسانی هێواشی ئەکاتەوە هادیی ئەکاتەوە ئێمەش بە هەمان شێواز زۆر پێویستمان بەوە هەیە کە یەکتری هادی کەینەوە لە شوێنێکە دۆستێکت تووڕە بووە هانی مەدە تووڕەتر ببێ نە محاولەکە هێواشی کەیتەوە هێواشکردنەوەکەش احتیمالە بە کەلیمەیەک بێ بە سەڵەوات دانەبێ لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بە هەر شتێک هەر بابەتێک بە گۆڕینی ئەو مەوزوعە بێت بە هەر شێوازێ بێت تۆ ئەجر و پاداشتی خۆت دەستگیر بوو کەوابوو ئێستا حکمەتی دوو شتمان بە باشی زانی یەک دەستنوێژ بۆچی شەیتانە ئینسان تووڕە ئەکا و لە ئاگرەوەی و بەشی حەڕاری ئینسانە فەطفئوها بالوضوء بیکوژێنەوە بەچی بە دەستنوێژ گرت دوو کە ئینسان بۆ دانیشێ بۆ ڕاکشێ لە کاتی توڕەیە لەگەڵ ئەوە احتیمالە لەم جوڵە و حەرەکە بەس لە جوڵە و حەرەکە سوود وەرگرێ چۆن لە جوڵەی دەستنوێژەکە سوود وەرەگرێ عەینەن کە نزیک ئەبێتەوە لە زەوی خاکی ئەبێتەوە ئومێت هەیە ان شاء اللە خوای گەورە توڕەیەکەی هێواش کاتەوە ئینجا کەظمی غیظ توڕی توڕەی خواردنەوە ئەمەی تریان توڕە بووە ئەچێ دەستنوێژەگرێ باشە ئەمیتیان توڕە بووە کاتێک کەوا دائەنیشێ ئەم نە توڕەیەکە قوت ئەداتەوە کظم الغیظ ڕای ئەگرێ نایەڵێ دەرکەوێ نایەڵێ بە دەموچاویەوە دەرکەوێ ئاساری دەرکەوێ مهما کان پێی ناخۆش بێ مەسەلەی صفح فاصفح الصفح الجمیل سبحان الله صفتێکە زۆر گەورەیە کەسێک عاجزی کردووی توڕەی کردووی کورە زوڵمی لێ کردووی کە ئەیبینی فاصفح الصفح الجمیل دەموچاوت کارێ پێ ناکەی کە ئەو کەسە لە نێوچەوانی تۆیا بخوێنێتەوە کە تۆ لێی توڕەی. با ناخیشت توڕە بێ، ئەوە کەزمی غەیظە، ڕاگرتنیەتی، نایەڵی توڕەبوونەکە دەرکەوێ. پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرموێ، من کظم غیظا وهو قادر علی ان ینفذه دعا اللە دعاه اللە علی رؤوس الخلائق حتی یخیره من ای الحور شاء. ئەفەرموێ پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم هەر کەسێ توڕەکەی خۆی بشارێتەوە بگرێتەوە کۆنترۆڵ کە وهو قادر على ان ينفذه ئەشتوانێ ئەشتوانێ توڕێکەش دەربڕێ و تەنفیزیشی کە باشە بەڵام لەبەر خاتری خوا هەر پیشانی نەدا کە توڕێ لە بەردەم هەموو خەلائیقا لە ڕۆژی قیامەتە على رؤوس الخلائق واتە بەلای سەروی خەڵکەکانەوە ئاوا خەڵک سەیر ئەکەن خوا گیان ئەم کەسە بانگ ئەکا حتى يخيره من أي الحور شاء کام لە حۆریەکانی ئەوێ ئیختیاری ئەدرێتێ کە هەڵبژێرێ تەبعەن نەیفەرمووە من حور شاء فەرمووی من الحور شاء یعنی کۆمەڵێک لە ناو حۆریە زۆر تایبەتەکانە هەڵ ئەبژێرە کامیان زۆر زۆر تایبەتە واتە کۆمەڵێک حۆری زۆر تایبەت هەن ئەو کەسانەی کە تووڕەی خۆیان ئەگرنەوە و خوا هەر یەکێک لەوانەی کە تووڕەی گرتەوە ئیختیاری ئەداتێ کە کی هەڵ ئەبژێرێ بە ئیختیاری خۆی. ڕیوایەت کراوە لە ئیمام عومەر ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کە فەرموویەتی من اتقی اللە لم یشفی غیظه هەچ کەس لە خوا بترسێ قەت تووڕەیەکەی خۆی ئەوە ناکە تەنفیز ناکە بەسەر خەڵکە ومن خاف الله ما يفعل لم يفعل ما يريد هەچ کەسێکی لە خوا بترسێ بە هیچ شێوازێک ئەوەی کە ئەیەوێ نایکە زۆر شت هەیە ئەشتوانێ بیکە دەسی لێ ئەگرێتەوە ولولا يوم القيامة لکان غیر ما ترون بەخوا ئەگەر ڕۆژی قیامەت نەبوایە کە خەڵک ئەترسێ و ئەگەڕێتەوە ئەوەتان نەئەبینی کە ئێستا ئەیبین یان ئێستا ئێوە بەس بیرکردنەوە لە کوردستانی خۆمانە ئەگەر ترسی ئاخیرەت نەبێ ئەگەر ترسی ئاخیرەت نەبێ باشە چی ڕوو ئەدا ئەگەر ترسی ئەو لایەنە دینداریە نەبێ مەخافەتی خوا نەبێ لەسەر عەبدەکان چی ڕوو ئەدا عامەتی خەڵکی خۆمان تەسەور کەن جۆرێک لە هەیبەتی دین، عەزەمەتی دین هەمووی لە ناخیا چەسپیوە. مەسەلەن کەسێک ئەبینی لەوە ئەچێ لە خاڵێکا زۆر لاواز بێ، مومکینە تەمەڵە نوێژەکەی ناکا، بەڵام لەوە چێ سەری بڕی دینارێکی حەرام ناخوا. بۆ؟ چونکە مەخافەتێکی زۆر گەورەی هەیە. کەسێکی تر هەیە لەو ئەچێ غەیبەت کە بەڵام سەری ببڕی زینایەک ناکە بۆ؟ چونکە ئەلەمەیان ئەوە غەڵەتێکە تێکەوتووە بەڵام دووەمیان ناکە. بۆیە بە عامەتەن کە سەیر ئەکەی ئەگەر ڕۆژی قیامەت نەبوایە بەڕاستی شتانێک ڕوو ئەدا کە تەسەور ناکرێ. حەتا ئەمە ئەکرێ ئیمامی عومەر بۆ خۆشی بێ بڵێ ئەگەر ئەمە نەبوایە ئەمەتان نەئەبینی کە ئێستا ئەیبینن بە منەوە. منێکی تووڕەی توند لەگەڵتانە ئێستا هێواش نەرم خوتبەیە ئافرەتی هەڵەسێتەوە خوتبەی پێ ئەبڕێ. باشە مناڵێ ڕێ لێ ئەگرێ یانی عومەر چ هەیبەتێکی هەبوو ئێستا چەند نەرم بۆتەوە هادیئ بۆتەوە. ئەفەرموێ بەخوا گەر ڕۆژی قیامەت نەبوایە ئاوا نەئەبوو بە ئاسانی لەگەڵتانا بجوڵێمەوە. وەرە ئەو سوڵتە و قوەتەت هەبێ نیوە عالەم بەدەستەوە بێ ئەوەندەش نەرم و حەلیم و هێواش و لەسەرخۆ. ئەوە نیشانەی ئەوەیە مەخافەتی خوا، تەقوای خوا، ئیمان بە ڕۆژی ئاخیرەت. ئەگەر سەیرێکی قورئان بکەین سبحان اللە هەمیشە ئیمان بە خوا ئیمان بە ڕۆژی دوایی ئەخاتە پەنای یەک. بۆ یەعنی ئیمان بە خوا بە ئیمان بە ڕۆژی دوای ئەکەوێتە پەنایەک؟ خۆ ئەبوایە مەسەلەن ئیمان بە ڕۆژی ئاخرەت لە ئەخیرەوە بوایە بەڵام لە قورئانا مەسەلەن یؤمنون باللە والیوم الاخر دائما یوم الاخر لە پەنایەتی. ئەفەرمێ ئەم دوو خاڵە هەردووکیان کاتی محاسبەی ئینسان و ئیمانیشی بە خوا هەبێ وای لێ ئەکات لە هەموو خراپێ بیگێڕێتەوە وای لێ ئەکات ڕایگرێ. ئیمان بە مەلائیکە ئەزانێ مەلائیکە لەسەری ئەنووسن ئەوانە بەڵام هێشتا ئەوەی لا دروست ناکە کە بیگێڕێتەوە ئەشزانێ مەلایکان لەگەڵیان قەریبن لی بەڵام ئەو تەسەوڕی وە دروست ناکە بەس ئایندەی خۆی و ڕۆژی قیامەت و وەستانی لەبەردەم خوایە و محاسبەکردنی لەلایەن خواوە وای لێ ئەکات لە هەموو گوناهەکان ڕای ئەگرێ و ئەگەڕێتەوە. بۆیە مەسەلەی ئیمان بەخوا زۆر گرنگە. وە ئیمان بە ڕۆژی ئاخیرەت زۆر گرنگە لەناو عەمەلی خەڵکی موسڵمانان ڕەنگ باتەوە. ئێستا ئێمە هەر یەکێک لە ئێمە بڵێن کاکە ئەرێ تۆ عەقیدە و دامەزراوە ئەڵێ ئەرێ وەڵا چۆن ئەرێ وەڵا مامۆستا دامەزراوە ئەدێ عەقیدە چۆن دامەزراوە وەڵا ئیمانم هەیە بە خوا باشە قەینا ئیمان بە خوا ئەوە ئیختلافاتی ئیمان بە ئاخیرەت ئیمان هەیە ئەرێ وەڵا ئیمان بە محاسب طبعا هەرچی فکرەکان هەیە مع العلم تان بە موعتەزیلە بە ئەشاعیڕە بە سەلەفیەت بە هەر هەمووی لە ئیمان بە ئاخیڕەتە موتەفیقن باشە ئیشکال نیە تیایە ئیمان بە ئاخیڕەتە و دێن و هەموو خەڵک کۆ ئەبێتەوە لە ساحە و خوا محاسبەیان ئەکا و نامەی ئەعمال بەدەستی ڕاست و هەمووی دەی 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 تا ئەچیتە ناو بەهەشتەوە هەموو متەفیقن لەسەر ئەمە ئیختلافی تیا نیە باشە هەر هەمووی ئەمەی دامەزراوە بەڵێ ئایا دەلیلمان چیە لەسەر ئەوەی دامەزراوە چەنێ کردەوە ئەکا چەنێ لەو ڕۆژە ئەترسێ چەندێک حەڕەکە لە ناخیا هەیە بەرامبەر بەو ڕۆژە، ئەوە نیشانەی ئەوەیە کەوا عەقیدەی دامەزراوە، ئەگەر نا ناکاتە عەقیدە دامەزراندن، هەر ئینسان بە ئەوەنە وەڵا من بزانم پردی سڕات هەیە و کەمەردی ئاوا زینوو ئەبیتەوە ئاوا ئەچیتە بەردەم، ئەگەر عیلمە بەمە هەبێ عەقیدەو دامەزراوە نەوەڵا ئەبێ ئیشە بۆ کردوە ئینجا عەقیدە دامەزراوە. بۆیە زۆر کات باسی ئەو دوانە پێکەوە ئەکرێ، ئینسانیش وەڵاهی ئەگەر ئەگەر ئیمان بە ڕۆژی ئاخیرەت نەبێ لە هیچ شتێ سڵ ناکاتەوە. بۆیە سەیرەکەی ئەو دووەلە مەسەن زۆر متطورانە بەهۆی کامێرەوە کۆنترۆڵی شارەکرێ کە کارەبا ئەبڕێ ئای خەڵک چی دزیەک دەست پێ ئەکا بۆ چونکە مراقبە نامێنێ بزەبت وەکو وایە تۆ بڵێ بڵێ وەڵا کاکە گیان مراقبەی خۆم بەسەرەوە نییە چی ئەکەی بۆیە مەسائلی دینداری جیاواز لە هەموو فکرەکانی تر پۆلیسی زۆر ناوێ یعنی دیقەت بدە یا با بڵێن چاودێری زۆر ناوێ، دەزگا چاودێریەکانی پێویست نییە. هەموو کەسێکی ئیماندار هەست بە کامێرەیەکی ئیلاهی بەسەر سەریەوە مراقبەیەکی ئیلاهی ئەکا و ئەشزانێ ئەم کامێرە ڕۆژ لە ڕۆژان لە پێش چاوی لێ ئەدرێتەوە. ئیتر چۆن عەبدایەتی ئەکا، چۆن خواناسی ئەکا، چۆن لە خۆوە نزیک ئەبێتەوە، چۆن هەوڵ ئەدا، جوهد ئەکا. زۆر باش ئەمە ئەو دەردێک لە دەردەکانمان تەواو کە بریتی بوو لە دەردی تووڕەیی ئافەتی تووڕەیی بەسەرمانەوە خوا بۆ خاتی گەورەی خۆی پەنامان بدا لەم ئافەتە کە یەکێکە لەو شتانەی کە زۆر زەرەرمان لێ ئەدا هەر لە تووڕەیشەوە حقد دروسە بێ حەسادەت دروسە بێ مرۆڤەکان ئەبن دژی یەکتر هەموو ئێساسەکەی لە تووڕەیەوە دەست پێ ئەکا. بێینە سەر شتێکی تر تەقریبەن ئەکاتە عەکسی تووڕەیی. ئەویش ئەکاتە چی؟ حیلم، لەسەرخۆیی، هێمنی، هادیئی. ئەمە لە بەشی مونجیاتە. لە ڕاستیە حیلم لە بەشی مونجیاتە. بەڵام بۆچی غەزالی لە مەسەلەی باسی مهلکات دەکەین غەزالی باسی ئەکات. بۆچی ئەم بەشەی باس کردووە لێرە؟ تەواوکەری بابەتی غەزەبەکەیە، چونکە غەزەبەکە ئەگەر حیلم نەبێت چاک نابێت، عەفو نەبێ ڕەحمەت نەبێ لەگەڵ ئینسانا غەزەبەکە بە چی چارەسەرەکەی؟ بۆ یەت باسی فەزڵی حیلم و لەسەرخۆیی و هێمنی و ئەوانەمان بۆ ئەکا. ئەبو هوڕەیڕە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ فەرمایشتەکەی پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم کە مەشهورە انما العلم بالتعلم وانما الحلم بالتحلم. ئینسان چۆن عیلم وەرەگرێ؟ التعلم محاولە ئەکا خۆی مانوو ئەکا خۆی فێرەکا. ئەی چۆن ئەبێتە کەسێکی لەسەر خۆ؟ لە خۆوە ئەبێت؟ نە هەوڵ ئەدا. چۆن بۆ عیلمەکە هەوڵ ئەدا؟ عەرەب قسەیەکیان هەیە ئەڵێ حەبایە حەبایە یصیر کوبایە، ئەڵێ ئەگەر کەسێک کوبە خۆر بێ بێت دەنکە برنج کۆ کاتەوە وردە وردە دەی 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 تا ئەبێتە کوبەیە. واتە کەم کەم کۆ ئەبێتەوە. ان الجبال من الحصى، ئەو کێوە زلە ئەیبینی وردە بەرد کۆ بۆتەوە کۆ بۆتەوە یەکیان گر بوون بە کێوێک. عیلمیش ئاوهایە تۆز تۆز دەست پێ ئەکەی کاتێک ئەزانی خوای گەورە دەروی خێری لێ کردویتەوە. حیلمیش ئاوهایە کەمە کەمە دەست پێ ئەکەی هەتا ئەبیتە کەسێکی حەلیم. هەتاوەکو توڕەی لە ئینسانە قاڵبی تەبیعی خۆی وەرئەگرێ لە ناتەندروستی دەرئەچێت ئەبێتە کەسێکی زۆر دروست. بۆی ئەفەرمێ انما الحلم بالتحلم، حلم بەچی دەستگیری ئینسان ئەبێ؟ بەوەی کە هەوڵ بدا بە زۆر خۆی کاتە حەلیم. یەکەم جار حەلیم نی، کەسێکی زۆر توڕەی هەڵچووی قسە ئەکەی خۆت ئەگریتەوە قسە ناکەی هێمنی خۆت ئەپارێزی دەی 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 تا وردە وردە ئەبیتە کەسێکی حەلیم. اطلبوا العلم واطلبوا مع العلم السکینە والحلم، بڕۆن فێری عیلم بن بەدوای عیلما بگەڕێن لەگەڵ عیلمیشا فێری سەکینەت و ئارامی و فێری حیلم بن. باشە خۆگرتنەوە لەگەڵ هێمن بوونەوە خۆگرتنەوە ئەم دوان لەگەڵ عیلما عیلم جوان ئەکا. لینوا لمن لینوا لمن تعلمون ولمن تعلمون منه. لینوا لینوا یعنی نەرم ببنەوە. لینوا لە لەینەوە هاتووە. لینوا لمن تعلمون ولمن تتعلمون منه. ئەو کەسانەی کەوا فێریان ئەکەن نەرم بن لەگەڵیانە، ئەو کەسانەی لێیان فێرە بن نەرم بن لەگەڵیان. وازحە ئەوە؟ واتە نەرم بن لەگەڵ ئەو کەسەی کە فێری ئەکەن و نەرم بن لەگەڵ ئەو کەسەی کە فێر ئەبن لەلای. تتعلمون منه. تعلمون منه قەیناکە ئاچکە وەر تایەکی حەس بکرێ خۆی دروست. یعنی خۆی لە ئەسڵا بابی تەفاعول دوو تاکەی یا تتنزل الملائكة تنزل الملائكة والروح هەر دروست. ئەفەرمێ لمن تعلمون یعنی ئێوە ئێوە علمی لە علمەوە هاتوو یعنی أنت تعلمه تۆ فێری ئەەکەی ولمن تعلمون منه لەو کەسەی کە لێوەی فێرە. ولا تكونوا من جبابرة العلماء فيغلب فيغلب جهلكم عليكم مەبنە ئەو زانایانەی کەوا جەبابیڕە، جەبار، یەعنی ئەو زانا متەکەبیرە خۆبەزلزانە لوتبەرزە ئاوا مەبن ڕەق و توند وەکو مەلیکێکی جەباری ڕەقەن چۆنە ئاوها وا مەبن جەهلتان بەسەرتانا زاڵ نەبێت. چونکە جەهلی ئینسان کە زاڵ بوو هەموو کیبرێک لە عالمەوە لە جەهلیەتی، هەموو خۆ بە شتزانی و هەموو ڕقیەک لە عالمەوە ئەکاتە چی لە جەهلیەوە زاڵ بووە بەسەریا، بۆیە ئەفەرمێ چی فیغلب جهلکم علیکم جەهلتان بەسەرتانا زاڵ ئەبێ. کەوابوو عیلم وەرگرن لەگەڵ عیلما سەکینەت و حلم و نەرمی، لەگەڵ هەموو ئەو کەسانە نەرم و لەین بن کە فێریان ئەکەن یا لێیانەوە فێر ئەبن. ولا تكونوا من جبابرة العلماء، ببنە چۆن زاڵمێکی باشە خوێن ڕێژی و ئاوا چۆن یەت ئەوە پێوتێ جەبار باش ئا بەو شێوازە مەبن جەهلتان زاڵ بێ بەسەرتانە. لە فەرمایشتێکا پێغەمبەر گیان صلی اللە علیە وسلم ئەفەرمێ بە ئەشەجی کوڕی قەیس ان فیک خلتین یحبهما اللە یحبهما اللە ورسوله دوو صفەت لە تۆیا هەیە دوو خلە دوو صفەت خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆریان پێخۆشە حلم والانات حلم تقریبا لە کوردی ئەم حلم و ئەناتە هەردووکیان ئەڵێن لەسەرخۆیی بەڵام نە واتە هێواشی و لەسەرخۆیی یان هێمنی و لەسەرخۆیی. ئا هێمنی و لەسەرخۆیی ئەو کەلیماتە بەکارێ بەس حیلم ئەها عەکسی غەضەبە. دان بە خۆدا گرتن. ئا دا یانی دان بە خۆتا بگری فعلەن دان بە خۆتا گرتن کە تووڕە نەبی. ئەوە حلمە، ئەناتیش بریتیە لە هێواشی و نەرمی و هادیئی. ئەم دوو سیفەتە زۆر جوان لە تۆیە، خوا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێیان خۆش خۆشیان ئەون ئەو دوو سیفەتە. وشتم رجل ابن عباس رضی اللە عنهما، پیاوێ جوێنیە بە ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوا لە خۆی و باوکی بێ، فلما قضی مقالته کە قسەکەی تەواو بوو قال یا عکرمە انظر هل هل للرجل حاجە فنقضیها، ئای عکریمە، طبعا عکریمە مەولای ابن عباس، عکریمە قسەی دوور و درێژی هەیە، مەولا یعنی ئازاد کراو، مەولا بە معنای سەیدی، مەولا بە معنای ئازاد کراویە، بە هەردوو معنایەت ئاگاتان لێ بێ. ابن عباس مەولای ئەوە یعنی سەیدی ئەوە، ئەم مەولای ئەوە یعنی چی؟ معتەقی ئەوە، یعنی ئەم ئازاد کراوی دەسی ئەوە. بۆ پێ وتراوە مەولا؟ یعنی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لە فەرمایشتێکا فەرمی الولاء لمن اعتق، ئەو کەسەی کەوا ئازاد دەکرێ، هەر کەس ئازادی کرد بێ وەلای ئەم کەسە، ویلایەتی ئەم کەسە بۆ ئەوە. بۆ نمونە ئافرەتێک ئازاد دەکرێ هیچ کەسێکی نییە، کێ بەیانی مەسەن مارەی ئەبڕێ لە خەڵک؟ کێ؟ مەولاکەی، ئەو کەسێک کە ئازادی کردوە، معتیقەکەی. بۆیە ئەم ئافرەتە پێ وتراوە مەولای ئەو کەسە، ئەویش جا سبحان اللە مەولاکان زۆر زۆرن، سالم مەولای ابن عمر، ئەمانە هەر بەس لە ڕیوایەتی حەدیثە، عکریمە مەولای ابن عباس، طبعا ئەمانە مەجموعەیەکن هەمووی مەوالی ئازاد کراوەکانن، سبحان اللە خاوەنی علم، خاوەنی حفظ، خاوەنی شعر، خاوەنی ئەدەبێکی گەورەی عەرەبی، سەر سوڕەمێنن. ابن عباس زۆر مناڵ بوو عکریمە کە هاتە لای ئازادی کرد، طبعا کە ئازادی کرد ابن عمر ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرمێ سەرەتا زۆر دەرسی پێ ئەوت ابن عباس، ئەڵێ زۆر زۆر دەرسی بە عکریمە ئەوت، عکریمە وای لێ هاتبوو خۆ خۆی نەفەسێکی بۆ ڕاکە، ئەڵێ زوو زوو بە ناوی سەر ئەو ئەوان ئەو ڕای ئەکرد، خۆی دوورە خستەوە تا ئێوارە نەئەهاتەوە، ئەیگرتەوە ئەیهێنایەوە وەرە دەرسەکە بخوێنە، ئەڵێ لە ئەخیرا زنجیرێکی پێوە بەستبوو ئەی دەبڕەوە سەراوەکە بۆ کوێ ئەڕۆی بڕۆ. دەی دوای مدەی دەرسی هاتەوە ڕای کێشا ئەیهێنایەوە وەرە دەرسەکە بخوێنە. ئەڵێ چەند ساڵێک بەو شێوازە بوو، ئەڵێ دوایی سبحان اللە هەچ کەس هات پرسیاری لە ئیبن عەباس کرد، ئەی ئەو غوڵامە بچووکەی لای دەرگاکە دانیشتووە جوابتان ئەداتەوە، واللە شتێک نییە لە سنگی ئیبن عەباس هەبێ لە سنگی ئەوان نەبێ. تەبعەن عیکریمە لەگەڵ ئازادبوونیا بوو بە قوتبێک، یانی زەمەنی تابعین چەند قوتبێکی تیایە لە تەفسیرا، موقاتیلە، عیکریمەیە، موجاهیدە، باش یەکێک لە قیممەی تەفسیر بریتیە لە عیکریمە، چونکە هەمووی لە ئیبن عەباسەوە تەواوی تەئویلی وەرگرتبوو کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوعای بۆ ئیبن عەباس کردبوو. بۆیە عیکریمە ئەڵێ کاتێک کە ئەم پیاوە یعنی ئەوەی کرد جوێنی پێدا بە ئیبن عەباس، سەیر ئەم حلمەکە، ئەڵێ فەرمووی عیکریمە دوای ئەوەی کابرا گوێی گرت تا جوێنەکانی تەواو بوو، دوایی فەرمووی فەرمووی عیکریمە بزانە ئەم کەسە پێویستیەکی هەیە بۆی جێبەجێکەین، موشکیلەیەکی هەیە، کێشەیەکی هەیە. ئەڵێ کاتێک کە پیاوەکە گوێ لەم قسەیە بوو فنكس الرجل رأسه واستحيا، پیاوەکە سەری خۆی نەوی کرد و زۆر شەرمی کرد لەوە، ئەم جوێنی پێ ئەدا، ئەو بە عیکریمە ئەڵێ بزانە هەرچی پێویستە با ئێمە بۆی جێبەجێ بکەین. بۆی سەیری ئەها حیلم کە ئینسان چەند گەورە ئەکا. وأسمع رجل معاویة كلاما شديدا، پیاوێک هات بۆ لای معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ، قسەی ڕەقی زۆر دا بە گوێی معاویە، فقیل له لو عاقبته، وتیان ئەرێ بۆ عقوبەی نادەی؟ فقال إني لأستحيي أن يضيق حلمي عن ذنب أحد من رعيتي، وەڵاهی من شەرم ئەکەم حیلم و حەوسەڵەی خۆم ئەوەندە بچووک کەمەوە لەبەر گوناهی یەکێک لە ڕەعیەتەکانم دەست کەم بە تووڕەبوونی خۆم و عاجز بوون. تەبعەن معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ مەشهورە لە ناو عەرەبا بە یەکێک لە کەسە زۆر حەلیمەکان، زۆر هادیئەکان، یانی حەیاتی کە معاویە ئەخوێنیتەوە سەرت سوڕئەمێنێ لە حیلم و لە عەقڵ و لە مەشهورە زۆر کەلیماتی معاویە ڕەزا و ڕەحمەتی خوای مەشهورە. ئینجا زۆرێکیش لەو حیلم و ئەنائەت و حوکمداریەی ئەو لە ئیمامی عومەرەوە وەریگرتوو. تا ئیمامی عومەر یەک کۆمەڵ ڕیسالەی هەیە بۆ معاویە، ئێستا کتێبێکی زۆر گەورەیە، ئەو ڕیسالانە بۆ حوکمداری زۆر گەورەیە. ئینجا ئەزانی ئیمامی عومەر چ ئیڕشادێکی ئەم پیاوەی کردووە کە بەرەو گەورەیی بڕوا. بۆیە ها شەعرەی معاویە مەشهورە، تاڵەمووەکەی معاویە ئەڵێ تاڵەموویەکی هێنا یای بەدەست یەکێ لە کوڕەکانیەوە وتی ئەدەی ئەو تاڵەمووە ڕاکێشە، ئەڵێ کە ڕایکێشا ئەم دەستی برد، ئەڵێ کە ئەو دەستی وەسان ئینجا ئەم ڕایکێشەوە کوڕەکە دەستی هێنا، ئەڵێ کە ئەو ڕایکێشەوە ئەم هەم دەستی بردەوە. ئەڵێ وتی ڕۆڵە لەگەڵ خەڵکا ئەبێ ئاوا تەعامول بکەی. ئەو تاڵە مووی لە بەینی تۆ ئەوەیە یە با یەک تاڵە مووش بێ نەیەڵی بقنگ. باشە بۆی هەم تاڵە مووەکە ڕێک بێ و هەم پەیوەندیەکەشتان نەپچڕابێ. ئێستا بووەتە بە یەکێک لە مەسەلە سیاسیە زۆر موهیمەکان شەعرەت و معاویە. هەمیشە باسی شەعرەت و معاویە یەتەوە هیچ زەمەنێک نیە باسی شەعرەی معاویە نەکرابێ. ئەو تاڵە مووی کە بە نموونەیەک ئەیهێنێتەوە بۆ کوڕەکەی. پیاوێکی زۆر حەلیم و لەسەر خۆ و عاقڵە. بۆیە سەیرەکەی ئەڵێ چی؟ ئەڵێ شەرم ئەکەم کە یعنی حلمی خۆم وا بچووک کەمەوە بخەمە سوچێکی ئاوە لەبەر گوناه یەکێک لە ڕعیەت من حلمی خۆم نەهێڵم و بچووکی کەمەوە پێم شەرمە پێم عیب. ئەفەرمێ جارێک هند و ئەبوو سوفیان وەستا بوو. دایک زۆر گرنگ، ئومێدی دایک زۆر گرنگ. ئەڵێ کاتێک کە ئاوا وەستابوون معاویە مناڵ بوو بچووک بوو ڕایەکرد کەوت. ئەڵێ ئەبوو سوفیان پێ وت دایکە ڕۆڵە ڕۆ بۆ بکە ئەو بۆ کەوتی من بەتەما بی بە گەورەی قوڕەیش. ئەڵێ وتی ئەی لوتی کوڕم بسۆڵێتەوە و سەری بە قوڕا چی ئەگەر بێتە گەورەی قوڕەیش من ئەمێ بێتە گەورەی دنیا. باشە سەیری ئەو فکرە کە یانی ئەو ئافرەت چۆن ئەو کوڕەی خۆی پەروەردە ئەکا ئێ فعلا قسەی کامیان دەرچوو ئەو بە گەورەی قوڕەیش یا ئەو بە گەورەی دنیا ئەو بە گەورەی دنیا معاویە بە خەلیفەی موسڵمان بۆیە ئەو فکرانە بۆ مناڵ زۆر عەزیمە ئێمە زوو زوو مەسە مناڵ ئای خوا بوو بڕێ باشە عمر نەمێنێ باشە ئەو کەلیماتانە بەکارێنی دەیبەینەوە سەیرەکەی ها ئەوانە چۆن کەوتووە مناڵەکە ملێ شکێ نابینی لەبری ئەوای پێ بڵێن ئەڵێ دایک ئا یەکسەر ئێ ڕوخێن دایکە ڕۆڵە ڕۆڵە بکە ئەڵێ ئەوم بەتاو بکەم بە گەورەی قوڕەیش تۆ ئەکەوی ئەو ئەڵێ باشە قوڕی دنیا بکەوێ بەسەری ئەگەر بێتە گەورەی قوڕەی بێتە گەورەی هەموو دنیا من ئەمەوێ ئەوە بکە لە بینی ئەم دوو کەسا سێرکە هەردووکیانیانە ئەم مناڵە ئەزای ئەو مناڵە چەند ڕفعەتی ئەوە دروستە ئێ باشە گەر ڕوخان بڕواکە هەموو جارێ چۆن ئەو مناڵ ئەو شتان لە مخەیەلێ ئەمێنەوە دۆستێکم هەبوو سێ ژنی هێنابوو ئێ ناجحیش نەبوو لە سێ ژنەکانە هەموو جارێ کاک ئەرێ تۆ خۆ تووشی ئەم بەزمە کرد ئەی کورە خۆ ئەو شێخە نەگبەتە بگرێ ئەوانە چی بوو ئەی مناڵ بووم لەگەڵ باوکما چوین بۆ لای شێخێک ئاوا سەیری کردم وتی وەڵا ئەم مناڵە سێ ژنێ ئەی خوا ئاگادارە ئەوەیەتی لە کەلەی سەرەوە سیارە وێرە ناجحیش دەبوو باشە شتی مناڵی زۆر مهمە یعنی تیا ئەمێنێتەوە بەرزی ئەکاتەوە جا سبحان الله ئەمەی معاویە زۆر عجیب ئەڵێ شەرم ئەکەم یعنی حلمی خۆم بچووکەمەوە جا ئینسانی گەورە ناتوانێت بچووک بێتەوە هەر یەکێک لە ئێوە ئەگەر مناڵێ تازە پێ بگرێ بێ ئاوا بە حاڵ دەستێکی لێ بوەشێنێ ئەم لێ ئەداتەوە پەلاماری باو لێ بداتەوە پێی عەیبە بێتە ئاستی مناڵێک دە بەخوا لە توڕەبوونیشە هەمان شێواز کە هاتیتە خوارەوە یتە خوارەوە چەند هاتیتە خوارتر نزمتر ئاوهایە جا ئەمە بۆ خۆم و بۆ جەنابیشتان هەر کەسێ کە ئەو ئاستی توڕەیە حیلمەکە نەما ئەو بچووکەویت بۆیە معاویە ئەفەرمێ شەرم ئەکەم کە بێمە خوارەوە. ئەفەرمێ، وقسم معاویە نطعا فبعث منها الی شیخ من اهل دمشق فلم یعجبه معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ماڵ و سەروەت و سامانی بەشە کرد لە غەنائیم و ئەمانە یەکێک لە شێخەکانی ئەهلی دیمەشق شام شتێکی بۆ نارد فلم یعجبه بەلایەوە هین نەبوو ینی سەرنجی ڕانەکێشە ئەم شتە پێی کەم بوو خەلیفەی موسڵمانان چی بۆ من ناردوو ئیتر نازانم چی ئایا 50 مەڕی بۆ ناردووە چی بۆ ناردووە پێی کەم بوو فجعل عليه يمينا أن يضرب رأس معاوية تی قەسەم بەخۆ مادە ئەمەی بۆ من ناردوو شەوێ بکوتم بەسەری معاویە شتێک بم لەسەری فأتى معاوي فأتى معاوية فأخبره هاو بۆ لای معاویە و پێی وت وتی وەڵاهی نەزرم کردووە سوێنم خواردووە ئەبێ بکێشم بەسەرتا ئا ئەو شتە بۆ منە ناردووە فقال له معاویە اوفی بنذرک وارفق بالشیخ سەیری ئەو حیلمە کە نەزرەکەی خۆت جێبەجێ کە وەرە دارەکە بکێشەوە بەسەرما بەڵام ئاگا لێ پیر بووم نەرم بە لەگەڵ ئەم کەسەی کە دارەکەی لێ ئەدەی ئەوە خەلیفەی موسڵمانە کابرایەک لێ سەرۆک عەشیرەتە هیچ بەدەسە سوێنێکی خواردوو سەری خۆی نەوی کرد چییە کابرا سوێنێکی خواردووە و با نەزرەکەی خۆی جێبەجێ کات دارەکەی خۆی لێ باتەوە بەڵام وتی بە نەرمی لێم بدە چونکە پیر بووم عومرم زۆر بووە ئەگەر لێم بدە سەیری ئەم ئەم حلم و ئەوە بۆیە عەرزتان ئەکەم یعنی ئەحلەم کەسی زەمانی خۆی بە معاویە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ دائەنرێ غوڵامێک هات بۆ لای ئەبو ذەڕ وقد كسر رجل شاة له. مەڕێکی ابو ذر قاچی مەڕێکی ابو ذڕی شکانبوو، فقال له من کسر رجل هذه پێی وت وتی کێ قاچی ئەمەی شکانوە، فقال انا فعلته عمدا لأغیظک وتی وەڵاهی من بە دەستی ئەنقەست کردم بۆی توڕەشی کەم، فتضربنی فتأثم بۆی لێم بەی باشە دوایش گوناهبار بی. باشە دە تۆ سەیری مناڵی دەگبەت کە باشە ئینجا ئەفەرمێ ئەویش فەرمووی لأغضین من حرضک علی غیظی فاعتقه وتی دە بەخوا ئەو کەسە تووڕە ئەکەم کەوا ویستویەتی تۆ وا لێ بکا من تووڕەکەی دە بڕۆوە ئازادی ئازادی کرد باشە عەبدێک لە عەبدەکانی هاتووە قاچی مەڕەکەی شکانوە هاتووەتە لە کێ قاچی ئەم مەڕەی شکانوە ئەی هاوار وەڵا من شکانومە هەر بەدەستی ئەنقەست بە زمانی خۆمان بە هەوەسی شکانومە باشە بەس بۆی تووڕەکەم و گوناهباریش بیت باشە فەرمی وەڵاهی ئەمە کێ ئەمە شەیتان ئەمەی خستۆتە مێشکە یان نەفەرێ پێوتی بەخوا ئەبێ دڵی بتەقێنم هاتۆ ئازاد بێ چ نەفەر بێ چ شەیتان بێ چونکە احتیمالە شەیتان خستوێتە مێشکەوە چونکە ئەبوو ذەڕ یەکێک بووە لە ئەکبەر زاهیدەکانی دەوڵەی ئیسلامی کە بە درێژایی مێژوو هەبوو. وشتم رجل عدی بن حاتم وهو ساکت، پیاوێ جوێنی بە عەدی کوڕی حاتم ئەدا ئەویش بێدەنگ بوو، فلما فرغ من مقالته حەتا هەموو جوێنەکانی پێدا تەواو بوو فەرمووی ان کان بقی عندک شیء فقل قبل ان یأتی شباب الحی ئەگەر شتێکی ترێ ماوە پێم بڵێ نەوەکو گەنجەکانی لادێکە بێن و عەزیەتت بەن پێش ئەوە پێش ئەوەی ئەوان بێن هەرچی جوێنت هەیە بیدە فانهم ان سمعوک تقول هذا لسیدهم لم یرضوا ئەگەر ئەوان ببینن تۆ بە سەید و گەورەکەیان بە ئەهلی تای تای بێن و چونکە مانە جەماعەتی حاتەمی تەین ئەهلی سەخاوەت و کەڕەم و کەسێ بە گەورەکەیان ئاوا جوێن بدا لەو قەبوڵ ناکەن پێش ئەوەی ئەوان بێن تۆ تێر جوێنەکانی خۆ بە بە ئیسراحەت بکەی. عومەری کوڕی عەبدولعەزیز شەوێکیان چووە ناو مزگەوتەوە فمر برجل نائم فعثر به چوو بەس لای کەسێکی خەوتووە قاچی خستە سەر قاچی. قاچی بەر قاچی کەوت فرفع رأسه سەری بەرز کرد و تووڕە بوو خەوتبوو خەبەری بۆ أمجنون أنت کوڕۆ شێتی تۆ ئەوەکەی فقال عمر لا خۆ نەوەڵا شێت نیم فهم به الحرس ئەوانەی کە لەگەڵیا بوون ویستیان عاجزی کەن باشە فقال عمر ما بەسە إنما سألني أمجنون فقلت لا چی کردو پرسیارێکم وتدی شێتی من جوتم نا بە دوو کەلیمە جواب دراوەتەوە کۆتایی پێ هاتوو. ولقی رجل علی بن الحسین رضی اللە عنهما، پیاوێک گەیشتە عەلی کوڕی حوسێن ڕەزا و ڕەحمەتی خوا لە عەلیش و لە حوسەینیش بێ، فسبه جوێنی پێدا، فثارت الیه العبید عەبدەکان پەلاماریان دا، فقال مهلا لەسەر خۆ لەسەر خۆ، ثم اقبل علی الرجل فقال ما ستر عنک من امرنا اکثر الک حاجە نعنیک علیها، وتی ئەوەی کە بەخوا شارراوەتەوە لە تۆ نایزانی زۆر زیاترە. ئەمەی کە وتێ بەرامبەر بە من زۆر کەم بوو زۆر زیاتر لەمە هەیە من کەسێکی خراپم ئایا شتێکی تر هەیە کە تۆ پێویستە بێ هەتاوەکو ئێمە بدەینێ یعنی پێویستە بە نهێنێکی تری ئێمە بێ کەشفی کەی تا ئێمە بخێنە بەردەست بەخوای ئەمە زۆر لەمە خراپتری کە تۆ ئەیزانی ئەڵێ پیاوەکە فاستحى الرجل شەرمی کرد فألقى عليه خميصة كانت عليه شتێکی پێ بوو ئەوە کێشای دای بە سەروچاوی خۆیان و نا ئیمامی عەلی فألقى عليه خميصة كانت عليه عەبایە شتێک کە بە خۆیەوە بوو یای بەسەر شانی کابرایە وأمر له بألف درهم فەرمووی 1000 درەمیشی بەنێ فكان الرجل بعد ذلك يقول أشهد أنك من أولاد الرسول صلى الله عليه وسلم دوای ئەمە پیاوەکە ئەی و شاهیدی ئەدەم کە عەلی یەکێکە لە ئەولادەکانی پێغەمبەری خوا صلی الله عليه وسلم هەمان صفاتی ئەوی تیایە. عەلی کوڕی حوسێن زین العابدین یەکێکە لە ئەعزەم کەسەکانی تەریخ کە ئەچیتە خزمەتی زۆر عجیب لەگەڵ خزمەتکاری هەژاران بە معنای کەلیمە زین العابدین عەلی کوڕی حوسێن ڕەزا و ڕەحمەتی خوای لێ. وقال رجل لوهب بن منبه پیاوێک بە وەهبی کوڕی منبهی وت إن فلانا شتمك کورە فڵان کەس جوێنی پێدای فقال ما وجد الشیطان بریدا غیرک شەیتان بەریدێکی نەدۆزیەوە نامە نەرێکی نەدۆزیەوە تۆ نەبێ بۆم بگەیەنی تۆ هەقە چیە بەسەر خەڵکەوە جوێنی داوە بە من هیچ توڕە نەبوو پێی بچێتە سەر کابرای تر عاجزی بکە نا وتی ئەمە بەریدی شەیتانە کاتمان ماوە باش خوایە بۆ خاتری گەورەی خۆت ئەم دەرسە و تەواوی دەرسەکانمان لێ قبوڵ کە خوایە گیان. دڵ ئارام و ڕۆح ئاراممان بکە، خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت حیلممان زیاد کە، توڕەییمان کەم کەرەوە، بمان کەرە خزمەتکاری ڕاستەقینەی دینەکەت یا اکرم الاکرمین. خوایە بۆ خاتری گەورەی خۆت لەو گوناهانەی بە ئاشکرا کردوومانە عەفومان کە، لەو گوناهانەی بە پەنهان کردوومانە عەفومان کە، خوایە گیان ئێمە لە خزمەت وشەی ئەم پیاوە گەورانە ئەوەستین، یاڕەبی خوایە گیان چۆن دەم و چاوی ظاهری ئێمەت وەکو ئەم پیاوە گەورانە لێ کردووە، کردەوەکانمان وەکو ئەم پیاوە عەزیم و گەورانە لێ بکە، حیلممان زیاد کە، بمانکەرە ئەو کەسانەی کە بە ئەخلاق و ڕەوشتیان دەعوە و بانگەواز ئەکەن، خوایە گیان هیچ فرسەتێک مەهێڵەرەوە پەروەردگارا بۆ شەیتان کە زاڵ بێ بەسەرمانا لە توڕەییمانا لە کەم حەوسەڵەییمانا، یاڕەبی خوایە گیان عاقیبەتمان پڕ خێر کە یا اکرم الاکرمین، خوایە عاقیبەتمان پڕ خێر کە یا اکرم الاکرمین. خوایە لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ لەم دنیایە دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ عاقیبەتمان پڕ خێر کە یا رب العالمین خوایە ئێمە عەبدانێکی گوناهکار و خەجاڵەت باری بەردەم دیوانی تۆین خوایە بەخوا کەس شک نابەین دەسی وە بەرز کەینەوە تۆ نەبی خوای گیان ئەمەلێکمان نیە لەسەر زەویا تۆ نەبی پەروەردگارا وەڵاهی ڕکوع نابەین بۆ تۆ نەبێ سوجدە نابەین بۆ تۆ نەبێ دەسی دوعا بەرز ناکەینەوە بۆ لای تۆ نەبێ دەی ڕەبی خوایە گیان بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ لێیان ڕازیت خوایە لێمان ڕازی بە خوایە لێمان ڕازی بە خوایە لێمان ڕازی بە یا ڕەبی خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین تو گەورەی خۆت خوایە توشی سوکیمان مەکە یا اکرم الاکرمین سەرمان شۆڕ مەکە لە دونیا یا اکرم الاکرمین سەرمان شۆڕ مەکە لە ئاخیڕەتا یا اکرم الاکرمین عەیبەکانمان بشارەوە یا رب العالمین خوایە عەیبەکانمان بشارەوە خوایە عەیبەکانمان بشارەوە. خوایە سترمان کە یا اللە خوایە سترمان کە یا اللە خوایە سترمان کە یا اللە خوایە گیان داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت چۆن هیدایەتت داین ئاوا کامڵمان کە یا ئەکرەم الاکرەمین خوایە گیان ئێمە لە ناو جەنگێکی زۆر گەورەداین جەنگ لەگەڵ شەیتانە لەگەڵ نەفس و هەوا و ئارەزوەکانمانە لەگەڵ کافر و بێدینی هەموو دنیا کۆبوونەتەوە بەرامبەرمان یاڕەبی خوایە گیان ئەنواع جۆری فەساد شوبوهات و شەهەوات هێرشیان بۆ هێناوین خوایە بۆ یەک چرکە مەمان دەرە دەستی خۆمان خوایە هەموو کارێکمان لە دەستی خۆتا بهێڵەرەوە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان دڵ ئاراممان کە خوایە دڵ ئاراممان کە خوایە دڵ ئاراممان کە تو گەورەی خۆت خوایە گیان داوات لێ ئەکەین خوایە پەیامە گەورەکەی خۆت بخەرە ناخمانەوە هیدایەتمان زیاد کە یا اکرم الاکرمین. حاجەیەکی دونیامان هەیە خوایە گیان بۆمان جێبەجێ کە خوایە گیان مێشکمان مەشغوڵ مەکە بە دونیامانەوە یاڕەبی خوایە ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین خوایە داوات لێکەین لە گوناهی دایک و باوکمان ببورە لە گوناهی برا و خوشکەکانمان ببورە لە گوناهی خزم و کەس و کارمان ببورە لە گوناهی ڕەفیق و هاوەڵ و دۆستەکانمان ببورە لە گوناهی دراوسێکانمان ببورە لە گوناهی قوتابی و مامۆستاکانمان ببورە. یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەی خۆت خوایە هەر کەس غەیبەتێکمان کردوە خوایە لە گوناهی ببورە هەر کەس دڵمان عاجز کردوە لە گوناهی ببورە یاڕەبی خوایە گیان سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە تو گەورەی خۆت خوایە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە خوایە گیان ئێمە عەبدانێکین گوناهی زۆرمان کردوە وەڵاهی شەرمەندەین لە بەرامبەر تۆیا بەڵام خوایە گیان بە ڕەحمی تۆیا ئەنازین تۆ ارحم الراحمینی خوایە هیدایەتمان بدە خوایە هیدایەتمان بدە خوایە هیدایەتمان بدە یا اکرم الاکرمین آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین.